لە ماوەی چەند ڕۆژی ڕابردوودا چەند حاڵەتێکی نەخۆشی کولێرا تۆمار کرا لە شاری سلێمانی و لە چەند پارێزگایەکی عێراقیش، بۆیە ئەم تەوەرەیەمان هەڵبژاردووە بۆ ئەوەی ئازیز و خۆشەویست ئاگاداری تەندروستی خۆتان بن و گرنگترین ئەو ڕێگایانەی کە هەموومان خۆمان پارێزین لەم نەخۆشییە چییە و نیشانەکانی نەخۆشیەکەش لە چی پێک دێت گفتوگۆی زیاتر دەکەین لەسەر ئەم بابەتە بە میوانداری زۆر بەڕێز بەڕێز دکتۆر سوارە عەلی پسپۆری نەخۆشیەکانی دڵ و هەناوی و بەڕێز کاک هیوا ساڵح نوێنەری تەندروستی لە لیژنەی باڵای قایمقامیەتی سلێمانی یاخوا بەخێر بێن. بەخێر بێن سوپاس بۆ ئامادەبوونتان. بەخێر بێن یاخوا. کاک دکتۆر گەر بێمە لای بەڕێزتان سەرەتا نەخۆشی کولێرا چییە؟ نەخۆشی کۆلێرا بەکتریایەکە زۆربەی کات وەرزەکەی دیاریکراوە وەرز یان پێش بارینە ینی پێش مانگی نەودە ینی لە مانگی نەودا یان لە کۆتایی تەواوبوونی وەرزی بارینە تقریبن ئەکاتە مانگی پێنج و شەش لە هەنێ وڵات لە جیهانە endemic ە واتە ساڵانە ئەم حاڵەتانە دووبارە بنەوە 50 وڵات لە جیهان دیاری کراوە کە ئەم ساڵ ئەم پەتای تیا بڵاوێتەوە نیشانەکانی بە شێوەیەکی گشتی سکچوونە سکچوونەکەی جیاوازە لەگەڵ زۆربەی ڤایرۆس و مەشەخۆرەکان تر بەوەی کەوا بە شێوەیەکی سەرەکی ڕیخۆڵە باریکە تووشی هەوکردنە بێت جیاواز لە پەتاکانی تر لەبەرەوە ئەبینیت کەسەکە بۆی هەیە بە حاڵەتێکی سوک بگرێ بەڵام بە زۆربەی کات بە حاڵەتی توند دەیگرێ سکچوونێکی زۆری تووشە بێت لە ماوەیەکی کەم تووشی وشکبوونەوە بێت لە حاڵەتی توندەکان بۆ منە لە ماوەی یەک سەعاتە بۆی هەیە یەک لتر لە شلەمەنی و خوێەکانی لەشی لە دەست بات لەبەرئەوە کۆلێرا لە جیهان بە نەخۆشێکی لە هەر شوێنێکە بە ئاگادارکەرەوەی ئەوێ ڕێکخراوی جیهانی نێودەوڵەتی بەشداری تێکات لەبەرئەوەی ڕێژەی مردن بەبێ خزمەتگوزاری تەندروستیەکان زیا ئەکات ڕێژەی مردن لە دەرەوەی خزمەتگوزاریەکان بۆ هەیە 50% بێ لە دوو کەس یەک کەسیان بن بەڵام ئەگەر بێت و لە زوو تەشخیص بکرێت بگرێتە خەستەخانە ڕێژەکە کەم ئەکاتەوە ئەبێتە کەمتر لە سەتایەک. کاک دکتۆر گرنگترین ئەو نیشانە چیە کە کەسێک بۆ نمونە لە ماڵەوە هەستی پێ بکات و خێرا خۆی بگەێتە نەخۆشخانە زۆر جار هەنێک ڕشانەوە هەیە لە ڕووی بینەرانی ئەو ئازیز یاخود سکچوونێگەیە کە مەرج نییە مەسەلەن کولێرا بێت چۆن جێ بکاتەوە لە نەخۆشیێکی دیکە بۆی هەیە کەسەکە بە سوکی بگرێ وەکو سکچوونی تری ئاسایی بێ بەڵام سکچوونی کە کۆلێرا پێی ناسرا ئەوەیە کە سکچوونەکەی زۆرە زۆر خێرایە زۆر خێرایە وەکو باسمان کرد بۆی هەیە لە ماوەی سەعاتێکە لترێک لە شلەمەنی خوێەکانی لەش لە دەست بات ینی سکچوونی ڕێژەی سکچوونەکەی زیاترە لەگەڵ سکچوونی ئاسایی هەستەکە ئەڵێ هەر هیچ نەما لە سکما خۆی کەسەکە وا هەستەکە قۆڕە قۆڕ سکی هەست پێەکە ناڕەحەتی سک هەست پێەکە بەڵام ئازار و گرژبوونی سک وەکو زۆربەی سکچوونەکان بەهۆی ژەهراویبوونی خۆراکەوە کەمتر هەستی پێەکات هێڵنج و ڕشانەوە لەوانەیە کەسەکە هەستی پێ بکات ڕێژەی سکچوونەکە لەبەرئەوەی زۆرە لە ماوەیەکی کەم هەست بە کەمی نیشانەکانی کەمی کانزاکانی لەشێکە بۆ منە ئازاری ماسولکەکان هەست بە ئەوە کات شەکەت و ماندووە بێهێزە خەواڵووە هێزی تیا نامێنێ لە ئەنجامی ئەوی کە ئاو و شلەمەنیەکی زۆری لە دەست داوە لەبەرئەوەی ڕیخۆڵە باریکە سەنتەری هەرسکردنی خۆراکە ئێمە هەر خۆراکێک کە ئەیخۆین لە ڕیخۆڵە باریکە هەرسەکرێ تۆ تەسەور بکە ئەو خواردن و شلەمانیانە هەموو لە ڕیخۆڵە باریکەن ئەو التهاب بکات ئیتر کەسەکە لە ماوەیەکی کەم تووشی وشک بوونەوە بێت ئەگەر کەسەکە حاڵەتی سکچوونێکی زۆری توش بوو ئەگەر کۆلێراش نەبوو لە ڕووی زانستیەوە هەر بێ سەردانی فریاکەوتن کە بۆ چارەسەر تۆ لە بەرەوەی تۆ شلەمەنی لە دەست دەدەیت ئەگەر هێڵنج و ڕشانەوەت هەبێ نەتوانیت تەعویزی بکەیتەوە ئەبێ سەردانی فریاکەوتن بکەیت ئەوەی کە ڕێپێدراوە بۆ منە بۆی کەسی کەسی ئاسایی جێی کاتەوە بۆ منە تا شەش جار سکچوون لە ڕۆژەکە ڕێپێدراوە کەسەکە لە ماڵەوە خۆی چارەسەری کە خواردنەکان ڕێککە یان بۆ منە توانی مغەزی تۆزەکە بەکار بێن ئەگەر هێڵنج ڕشان بەڵام ئەگەر زیاتر بۆ ڕێژەکەی ئەبێ یەکێک لە من گوماناوەکان کۆلێرایە بەڵام کۆلێرا لەبەرئەوەی نیشانەکانی زەقە کەسی توشبوو خۆی یەکسەر هەستی پێکە لەبەرئەوەی زوو تووشی وشکبوونەوە ئەبێت وەکو کەسێکی تر نییە لەبەرئەوە ئەتوانین بەمە جیای کەینەوە لەگەڵ ئەوانی تر. کاک تۆ با باس لە هۆکارەکانی گواستنەوەی بکەین یاخود توشبوون بەم نەخۆشیە بکەین دوایش بچینە لە کاک هیوا بزانین لە سلێمانی کە ئێستا یاخود شارەکانی تر کە بڵاو بێتەوە هۆکارەکەی چیە؟ بەڵێ هۆکارەکەی خۆی ئەمە بە کۆلێرا بە شێوەیەکی ئاسایی لە ناو چەند زیندەوەری بچووک وەکو مەشەخۆر وان لە دەریاکان ئەژین یان لە کەناری ئاوەکان بەتایبەتی ئەو ئاوانەی کە قەوزەیان تیایە ئەمانە شوێنی نیشتەجێبوونی کۆلێراکانن یەکەم وەرزەکە لەبار بێت وەکو باسمان کرد وەرزی پێش باران بارین یان لە توای تەواوبوون باران ئەو وەرزە وەرزی بڵاوبوونەوەی زیادبوونی حاڵەتەکانە لەو کاتانە زیا ئەبن کۆلێراکان شێوەی گواستنەوەیان بۆ کەسەکان لە ڕێگەی خواردن و خواردنەوەیە لە ڕێگەی ئاوەوە زیاتر ئەگوازرێتەوە وەکو لە ڕێگەی خۆراکی پیسەوە. دوو ڕێگا هەیە بۆ بڵاوبوونەوە یان لە وڵاتە پێشکەوتووەکان ڕێگەی بڵاوبوونەوەی کۆلێرا تیانە بەهۆی گەشتیارەوەیە لەبەرئەوەی خۆیان سیستەمەکەیان پێشکەوتووە بەڵام لە وڵاتەکانی تر کە سیستەمی تەندروستی بنن لە ڕێگەی ئاوەوە سەرچاوەی یەکەم هۆکاری بڵاوبوونەوەی پەتاکەیە ڕێگەی گواستنەوەی کەسێک بۆ کەسێکی تر وەکو زۆربەی سکچوونەکان feco oral ە واتە ئەو کەسێک کە توش بووە بە دەستێکی پیس سەرپەرشتی خواردن و خواردنەوە ئەکات لەبەرئەوەی سکچوونەکەشی زۆرە ئەگەر بێت و کەسەکە شارەزا نەبێت لە پاکزکردنەوەی دەستی بە ڕێگە تەندروستیەکەی ئەوە ئەبێتە سەرچاوەکی باش بۆ گواستنەوە بۆ دەوروبەری خۆی لەبەرئەوە گرنگە ئەگەر بێت و کەسێک توشبوو بوو بە دەستێکی پیس دەستی لە ئاودا ئەو کاتە گواستنەوەی زیاترە وەک لە خۆراک. ئەمە خاڵ یەکەم. دووەم ئەگەر تۆ تەسەور بکە ئەو کەسە لە شوێنێکی گشتی بێت، سەرپەرشتی خۆراک بکات، سەرپەرشتی خواردنەوە بکات، ئەمە ڕێژەی گواستنەوەکەی زیاترە. لەبەرئەوە لە حاڵەتی بڵاوبوونەوەی پەتای کۆلێرا وەزارەتی تەندروستی و قایمقامیەت هەموو یەنە سەر خەت. لەبەرئەوە ئەبێت سەرچاوەکان دیاری بکرێن و حاڵەتەکان کەم بکرێنەوە. بڵاوبوونەوەی سکچوون و ڕشانەوە بەهۆی کۆلێرا زۆر زۆر زیاترە لە کەس تەسەمومی خواردن لەبەرئەوەی توانای بەکتریاکە زیاترە و ئەو کەسێک کە تووشە بێ وەکو فریا ناکەوێت بۆ منەش جێگاکەی توالێتەکەی دەستشۆرەکەی هەمووی ئەبێتە سکچون و ڕشانە. ڕاستە کاک هیوا بێن لای بەڕێزتان لە سلێمانیدا بۆچی ینی هەموو ساڵێک یەکەم پارێزگا زیاتر سلێمانیە هۆکارەکەی بۆچی ئەگەڕێتەوە کە حاڵەتی تێدا تۆمارەکرێ و لەگەڵیشیدا پارێزگاکانی خواروی عێراق ئاگادارین لەوێش کە تۆماری حاڵەتی نەخۆشی کۆلێرا دەکرێت. بەڵێ زۆر سپاس. ئێمە وەکو لیژنە هاوبەشەکانی قایمقامیەت هەموو ساڵێک لە یەکی حەوتا لیژنەیەک تەشکیل دەکرێت بۆ سەرپەرشتیکردنی شەمعەکان، شەمعی فەرمی و نافەرمی. بەداخەوە شەمع نافەرمیەکان زۆر زۆر لە زیاد بوونان. دوو لە چاوی لیژنەکان هاوڵاتیەک لە شوێنێکە زەویەکی نزیکی ئاوی تانجەرۆیە چاڵایە دروستەکە و دەسەکات بۆی کە ئاوە فرۆشێ یان ئاوەیە بۆ شوێنانەی کە سەوزکردنە بەداخەوە ئێمە لە ئێستایا بەش خواروی سلێمانی ئاوی تانجەرۆ و قلیاسان و چێتەوە سەر یەک و هەموویە بێ بۆ ئاوەڕۆیی لە سلێمانی دەرەچێت چکە ئێمە 2016 من خۆم سەرێکم لەو کەسانەیە کە ئەو شەمعانە بەڕێوەبەن کە بۆچی زیاتر لە کاتی بانگی بەیانە هەڵسن سەر شەمعەکان کاتێک خەڵک خەبەرێ بێتەوە ئەڵێ بکاتە ئاو زیاکە زۆر زیاکە لەبەرەوەی ئەمە دەرەکەی کە ئاوی ئاوەڕۆیە هەمووی ئەم ئاوانە ڕێگریکردنی لەوەی کە بڵین نێڵن سەوزە بکرێت سەدان هەزار دۆنم لەو قەراخی ئەو ئەم بەرەوبەری تانجەرۆیە کە هی هاوڵاتیان و کە زەوی کشتوکاڵی بوون تا ئێستا بەکار هاتووە بەڵام ئێمە وەکو لیژنە هاوبەشەکان لە ئێستایا نایەڵین ئەو شەمعانەی کە نافەرمین و ئاوەکەیان نەشیاوە و بەڕێوەبەرایەتی خۆپارێزی تەندروستی بە لیستێک لیست ناوەکەی یاوە بە ئێمە کامان ئاوەکەیان نەشیاوە بە هیچ شێوازێک بۆیان نییە ئاو بفرۆشن بە هاوڵاتیان بۆ مەبەستی بەکارهێنانی ئاوی خواردنەوە. چونکە لە بەڕاستی لە ئێستەشا کە ئاوی خواردنەوە کەم بۆتەوە هاوڵاتیان پێویستیان بە بە ئاوی خواردنەوەی ئەبێ بۆیان دابین کرێت لەبەرئەوە ئێمە 18 شەمعەمان هەیە کە سەرپەرشتیارەکەی لایەن بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانیەوەیە کە ئاوەکانیان بۆ خواردنەوە شیاوە و تەنکەرەکانیشیان دیاری کراوە و لۆگۆی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی پێوەیە و و ژمارە تەلەفۆنێکی لەسەرە ژمارە تەلەفۆنی سکاڵایە بە بۆیاخی سەوز لەسەری نووسراوە بۆی ئاشکرا بێت لە هاوڵاتیان ئەو تەنکەرە ئاوە بۆ مەبەستی کشتوکاڵ و دروست بەرهەمێنانی سەوزەیە یان بۆ خواردنەوە؟ ئەو 18 شەمعەی کە فەرمییە و لەلایەن بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی و سەرپەرشتیارەکەی ئاوی خواردنەوەیە و بەردەوام لە پشکنینایە بەس ئەوانی تر کە لۆگۆی بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی نییە لەسەر نییە ئەمە بۆ خواردنەوە ناشێ ئەو کەسەی کە ئەم ئاوە فرۆشێ بە هاوڵاتیان مەبەستی خواردنەوە یان دوو لە چاوی لیژنەکان ئەمە سزای یاسایی ئەدرێت و لیژنەی تایبەتمەندمان هەیە بۆ مەوزوعە و کە تەنکەرەکانیان حجز دەکرێ و خەڵکی ئەبێ بەو لۆگۆیە جیای بکاتەوە. خەڵک ئەبێ بەو لۆگۆ ئەبێ هاو خەڵک هاوکارمان نەبێ ئەم لیژنەکان هیچمان پێ ناکرێت چونکە بەڕاستی ئەوەی ئەوەی کە ئەوەی کە ئەتوانێ هاوکاری ئێمە بێ و ئەوەی کە کە بێ ئێمە سەرپێچەکان کەم بکەینەوە هاوڵاتیە بەڕاستی هاوڵاتی ئەگەر تەڵەبی لەسەر شتێکی خراپ نەبێت ئێمە ئەتوانین ئەو شتە خراپە هەم کزی کەین هەم لەناوی بەرین بۆ نمونە ئێستا مە کۆمەڵێک خۆراکی سەر جادە و عەرەبانەکانمان هەیە ئەمانە هەمووی ینی بەڕاستی کارەساتی دناوەتەوە کە لە ئێستاە سەوزە و کۆمەڵە شتی قەدەغە کراوە بە نووسراوی بەڕێوەبەرایەتی گشتی تەندروستی سلێمانی بەڕاستی ئەم هاوڵاتی ئەگەر نەچێت سەر عەرەبانەیە ئەو سەوزە و ئەو دۆ و ئەو ماستاوەی تەعبیە نەکراوە بەکار نهێنێت ئەو عارەبانە چیە بەکار ئەچێ کە کەسابەتێکی ترەکە بەڕاستی ئێمە ناتوانین ڕێگەی لە خەڵکی کەسابەت بکە بەڵام لیژنەکان چاودێری مەتعەمەکان ئەکەن و لە ئێستا مەتعەم و ڕیستۆرانتەکان ئەمانەی لێ قەدەغە کراوە ئەوەی کە ئەمێتەوە عارەبانەکانە و عارەبانەکانیش سەلامەتی خۆراکی تیا فەراهەم نەکراوە بە هیچ شێوازێک لە ئێستاش و لە ئایندەش و پێشتریش هەروا بووە چونکە ناکرێت کە مۆڵەتێک ئەی بە دوکانێک کۆمەڵێ مەرجی بۆ دانێ ئاو و ئاوەڕۆ تەهویە پلەی گەرمی بەڕاد جەمیدە یعنی ئاوی سارد و گەرم ئەمە لەسەر عەرەبانەکە فەراهەم ناکرێت هەر لەوانەیە ئەو کەسەی کە لەسەر عەرەبانەکە کارەکە چەندی جار دەستی خۆی پیس بێت خواردنەکەش پێشکەشی هاوڵاتیەکە ئەکات و ئەو پلەی گەرمی شوێنێکیشی نییە دەستی بشوار نەخێر بە هیچ شێواز ئەو خۆراکی کە لەسەر ئەو سینیەیە فرۆشێتی ئەیا بە هاوڵاتیان پلەیەکی گەرمی گونجاوە بۆ نموی بەکتریا هەنی بەڕاستی ئێستا تۆ سەوزەیە گەێنیت ئەگەر ئەو سەوزەیە ئەگەر پیسیش بێت بە تایبەتی سەوزەی گەڵا داخراوەکان کە زۆر زۆر ینی ئەوانە کە مەسەن زۆر زۆر ینی شوێنیان هەیە بۆی بەکتریا و حەشرا خۆی تاشارێتەوە پاکردنەوەیان زۆر زۆر قورسە و پێویستە ئاخر جار کە بە تەواوەتی پاک کردەوە بە شێوازێک بە ئاوێکی پاکژ تەواوەتی پاکیتەوە ئەگەر سرکە و خوێشی بەکارێ نابێت دوای هەر ئاوێکی پاکی بەکاربێنیتەوە بۆی ئێمە وەکو لیژنەکان سێرەکەی ئەم عارەبانەیە لەویایە سەوزەکان هەر یەکسەر جیایەکاتەوە بەبێ شتنەوە بەیش ئەیخاتە سەر عارەبانەکە و هاوڵاتیانی بەکارێنێ و بۆ زیانی زۆر تەندروستی گەورەی گەیاندووە و ئێستا وەکو لیژنەکان بۆی کە وازە بێ لای هاوڵاتیان ئێمە لە دووشتا ئیشەکەین یەکەم ئەوەی کە شەمعەکانە سەرپەرشتیاری تەنکەرەکانە کە دوو وەجبە تەنکەرن یەکێکیان ئەوانەی کە ئاوی خواردنەوە یەکیان ئەوانەی کە ئاوەدەن بە جەزرە وەسەتەکان لە بەڕێوەتی ئاوی بەڕێوەتی باخچەکانی سلێمانی بە چیای ئەزمەڕ و گۆیژە بە کۆمەڵگە نیشتەجێبووەکان کە ئەمە ئاوی خواردنەوە نین ئەمە کۆمەڵێک شەمعن کۆمەڵێک کۆمپانیا کە سەرپەرشتیاری ئەم ئیشانەکەن ڕوونکردنەوەیان هاو بە ئێمە کەم تەنکەرانە ئاوەدەن بە ئێمە و ئەوەش ئەمێنێتەوە ئاوی خواردنەوەیە کە 18 شەمعن کە ئەم 18 شەمعەیە لەلایەن بەڕێوەبەرایەتی ئاوی سلێمانی سەرپەرشتیارێکی و ئێمە لیژنەکەمان کە نوێنەری بەڕێوەبەری ئاوی تیایە، نوێنەری ئاسایشی تیایە، نوێنەری تەندروستی تیایە و سەرپەرشتیاری ئەم شوێنانە زۆر ئەکەن. باش کاک هیوا، هاوڵاتیان ئەتوان هاوکاری لیژنەکانی قایمقامیەت بن؟ ئەوەی کە تا ئێستا کراوە، ئەوەی کە لیژنەکان کردویانە بە دوو بە هەر بە هەموو بە هەموو ئەو چالاکیانەی کە کردوومانە هاوڵاتیان و بەڕێوەبەرایەتی ئاسایشی سلێمانی و چالاکی لیژنەکانە ینی بڕاستی منەمە چالاکی لیژنەکانە خەمە سێمەوە بەڵام ئەوەی کە هاوڵاتیان پێمان لە ڕۆژانە جاری وا سەر شتێکمان پێ سکاڵایە کە لەوانەیە خۆی ئاسایی بێ بەلایەوە کە ئێمە چین شی زۆر زیاتر بینین کە سەرپێچی ڕێنمایە تەندروستیەکان و ڕێنمایە ئێمە چەند لیژنەکانمان تا ئێستا 45 لیژنەیە 45 لیژنەی کارامان هەیە کە ڕۆژانە دەرەچن دە ئەونەش ببێت ئەگەر هاوڵاتی هاوکاریمان نەکەن ئێمە ناتوانین شتێکمان مەجبوور بکەین. کاک دکتۆر بێمەوە لای بەڕێزت ئەم نەخۆشیە لە چ حاڵەتێکا ئیتر مەترسیدارە یاخود بڵێین زیاتر لەسەر چ کەسانێک زۆر مەترسیە و بگاتە خوانەخواستە حاڵەتی مردن کە لە ساڵانی ڕابردوودا بوونی هەبووە شتی لەو بابەتە؟ بەڵێ بەنسبەت کۆلێرا لەبەرئەوەی سکچوونەکەی توندە حاڵەتەکە بە ئاسانی تووشی وشکبوونەوە بێت بۆ هەموو مەترسیدارە ئەگەر بێت و حاڵەتەکەی توند بێ هیچ کەسێک جیا ناکرێتەوە بە گەنجان بە تایبەتی مناڵان و بەتەمەنەکان زیاتر تووش دەبن بەڵام هەر کەسێ تۆ هەر کاتێک لە ماڵەوە سکچوونەکەت لەگەڵ خواردنەوەی مغەزیەکەت باڵانسی نەبوو ئەبێ داخڵی خەستخانە بێت ئێمە بە نسبەت بە بەکارهێنانی موغەزی بە شێوەی تۆز یان بە خۆت گیراوە لە ماڵەوە بیگریت بۆ هەر سکچوونێکی گەورە پەرداخێک بۆ دوو پەرداخ تەعویز یەکەیتوانی لەگەڵ هەر سکچوونێکی ئاسایی پەردە بەڵام بە حاڵەتی کۆلێرە سکچوونەکە ئەگەر بە حاڵەتی توندی بیگرێ فریا ناکەوێت ئەمە یەک دووهەمیشیان مەسەلەی هێڵنج و ڕشانەکە وا ئەکات کە خواردن نەخوا لەبەرەوە ئەک بینین کەسەکە ئەگەر سکچوونی زیاتر بوو لە خواردنەوەکەی ئەو ماڵە مانای ئەوەی بەرەو وشکبوونەوە ئەچێت چاوەڕێ ناکات حاڵەتەکەی توندتر بێت ئەگەر بینی لە ماوەیەکی کەمە شلێکی زۆر لە دەستدا بەهۆی سکچوونەکەی بۆ منە لە ماوەی دوو سەعاتە هەشت جار ئەچێت بۆ سکچوونەکەەوە حاڵەتەکەی توندە پێویستەکە زووتر سەردانی فریاکەوتنی خەستەخانەکان بکات بۆی چارەسەر وەربگرێت بەڵام ئەو کەسانەی کە مەترسی زیاتریان هەیە بە توندی تووشی سکچوونەکە بن ئەو کەسانن کە حەبی مەعیدە بەکارێن بۆ هەر چارەسەرێک لەبەرئەوەی مەعیدە بەرگریەکی سەرەتاییە بۆ نەخۆشی کۆلێرا ئەمە یەک دووهەمیان ئەو کەسانەی شەکرەیان هەیە ئەو کەسانەی بەتەمەن ئەو کەسانەی مناڵن ئەو کەسانەی مەناعەیان کەمە بەهۆی ئەوەی حەبێ بەکارێن یانەتە شێرپەنجەیان هەیە یان نەخۆشی تری درێژخایەنیان هەیە ئەمانە مەترسی تووشبوون بە حاڵەتەکە و وشکبوونەوەی وەستانی گورچیلەیان زیاترە لە کەسی ئاسایی. هەروەها ئێستا دیاردەیەکی تریش کە لە زیادبوونە ئەویش مەسەلەی بچووککردنەوەی مەعیدەیە بە حاڵەتی کۆلێرا، ئەوەش لە زمنی گروپە مەترسیدارەکانە لەبەرئەوەی سەدا هەشتای مەعیدەی ئەبڕن لە حاڵەتی قارسی مەعیدە. ئەو کەسانەی کە قارسی مەعیدەیان کردووە تووشی سکچوون ئەبن ئەبێ گروپ وەکو گروپێکی مەترسیدار سەیریان کرێت لەبەرئەوەی بەرگری بۆ شلەی بەرگری لە مەعیدەیان کەمترە لە کەسی ئاسایی. ئەو گروپانە مەترسیادارترن، یانی کەسێکی بەتەمەن لە ماڵەوە کە تووشی سکچوو نەبێ نابێ وەکو کەسێکی ئاسایی تەعاملی لەگەڵ کە کەسی بەتەمەن نیشانەکانیان جیاوازە لەوانەیە کەسەکە دوو جار بچێت سکچوونێکی زۆری تووش بێت وەکو کەسێکی ئاسایی بڵێ ناڵێ بێتاقەتم بێهێزم لەوانەیە یەکسەر گێژ بێ خەواڵوو بێ ئاگای لە خۆی نەمێنێ ئەمانە هەموو نیشانەی گشتین بەڵام بە شێوەیەکی گشتی سکچوونەکەت زیاتر بێت لە خواردنەوەکەت و ڕێژەی سکچوونەکەت لە ماوەیەکی کەما زۆر بێت نیشانەی کەم کەم ئاوی لە لەش و کەم کانزایی لەش بۆ منە ماسولکانی یەشێ بێهێزە بێتاقەتە ئەمانە زوو تیا دەرەکەوێت سکچوونی بەهۆی کۆلێراوە ئەمە لە حاڵەت توندەکان ئەگەر نا حاڵەتمان هەیە خەفیفە وەکو سکچوونی ئاسایی کەسەکە پارێزی ئەکا لە چەند خواردنێک و باشە بێتەوە. کاک دکتۆر کاک هیوا زۆر بە وردی و جوانی باسی ئەو ڕێنمایە کە خەڵک پێویستە ئاگاداری بە تایبەت لە ئاوە ئەگەر ئاوێک هاتە ماڵمانەوە بۆ نمونە ئاوی بەلۆعەشە زۆر جار ئەم مدەتە تا چەند گرنگە ئەم ئاوە بکوڵێنرێت دواتر بخورێنرێت یاخود بخوات یان ئەو ئاوەی کە زۆرێک لە خەڵکی ئاوی لە دەرەوە ئەیکڕێ یانی ئاوی نێو دەبەکان یان ئەوەی هەیە کە فلتەری هەیە لە یا ماڵەوە. فلتەری هەیە ئەمان تا چەند دەبنە هۆکاری ئەوەی کە خۆمان پارێزین لەم نەخۆشیە؟ بەڵێ بە نسبەت خۆپارێزیەکان دوو حاڵەت هەیە ئێمە ساڵانە حاڵەتی کۆلێرامان کەم و زۆر ئەبێت بۆ منە یەکێکە دوانێ پێنج شەش بەڵام outbreak مان هەیە کە حاڵەتەکان زیابن ئەمانە هەموو سێ ساڵ بۆ پێنج ساڵ جارێک ڕوو ئەدەن لەو مەنتقانەی کە کۆلێرایان تیایە کە بنبڕ نابن بە نسبەت لە حاڵەتی زۆربوونی حاڵەتەکان ئەو کاتە گومان ئەخەیتە سەر هەموو خواردن و خواردنەوەیەک تۆ تەنها رە ئاوەکە نییە ئاوکە کوڵاوێنکە گرنگە سەرچاوی ئاوە پاکێکە ئەوە زۆر گرنگە خواردن و خواردنەوەکەش تۆ لە کوێ خواردن بەکار خواردنی کێ بەکارێنیت ئەو کەسێک کە خواردن بۆ ئامادەکە کێ ئەمانە هەموو گرنگە لایەنە تەندروستیەکانی یان زۆرێک لە خەڵکی لە دەرەوە نانەخوا لەو کاتە بڵێن ڕێکخراوە تەندروستە جیهانیەکان بڵێن کۆمەڵە ڕێنماییەک دەرەکەن بۆ بۆ هەموو ژەهراویبوونی خۆراکێک یان بە هەموو بەربڵاوبوونەوەی سکچوونێک کە بە لە ڕێگەی دەستی پیسەوە بە ئەگوازرێتەوە. بۆ منە یەکەم شت مەسەلەی میوە و سەوزەکان جیا ئەکرێتەوە لەگەڵ گۆشتەکان. میوە و سەوزە زۆر جار هەیە بە مەسەلەی خێواو کردن و بە پاککردنەوەی جوان پاکەبنەوە، بەڵام مەسەلەی گۆشت بە پاککردنەوە پاک نابنەوە، بە کوڵان پاکەبنەوە. ئەبێ ئەو چەقۆیە کە بەکاریەت بۆ گۆشت جیا بکرێتەوە لەگەڵ ئەوەی کە بەکاریەت بۆ میوە و سەوزە. دووەمیان مەسەلەی هەڵگرتنی خواردنەکان گرنگن. میوە و سەوزەکە تۆ لە کوێ کڕیوتە؟ لە شوێنێک کڕیوتە کە گەرمایی بەرکەوتووە پێش ئەوەی کە بەکاری بینی ژەهراوی بووە یان لە شوێنێکە کە ڕێنمایە تەندروستیەکانی جێبەجێ کردووە. کەسەکە ئەبێ خۆی وشیار بێت. سێیەمیان مەسەلەی خواردنەکە، خواردنەکە کوڵاوە بە شێوەی تەندروست یان نەکوڵاوە بە شێوەی تەندروست ئەوەش خاڵێکی گرنگە بۆ ئەو بنێتەوە. جاری تر هەیە بۆ منە خواردنەکە تەندروست ئامادەکراوە بەڵام وازی لێنە لە شوێنێکی گەرم بمێنێتەوە دیسان ئەوە ژەهراوی ئەبێتەوە کۆمەڵە بەکتریایەک لەسەری تەشەنە ئەکات. جاری تر هەیە بۆ منە کەسەکە خواردنەکەشی ئامادەی تەندروستە بەڵام کوڵانەکەشی باش هەڵگرتنەکەشی مەزبوتە بەڵام جاری تر کە گەرمێکات و ئەمەشیان ناتەندروستە ئەبێتە هۆی ژەهراوی بوون ئەمانە هەموو خاڵی گرنگن بۆ منە ئێستا تۆ لە خێزانێکی داوەتی ڕێستۆرانتێکی شەوی پێشوو ئەمڕۆ لە عایلەکە سێ کەس سکچوونی هەیە ئەمە تۆ یەکسەر گومانەکەی کە ئەم خواردنەی خواردووە ژەهراوی بووە. لایەنی پەیوەندیدار ئاگادارەکەی تۆ بۆ ئەوەی ڕێنمایی زیاتر تەتبیق کەن ئەم شوێنە ئەمانە هەموو هاوبەشیکردنە. بەس ئەگەر بێینە سەر کۆلێرا بە تایبەت لە حاڵەتی outbreak ە مەسەلەی خواردن و خواردنەوەکەت ئەبێ زۆر دڵنیا بیت، ئەبێ گومان بخەیتە سەر هەموو سەرچاوە خواردنەکان بۆ ئەوەی دڵنیا بیت کە نەگوازرێتەوە و ئەو کەسانی کە سەرپەرشتی خواردن و خواردنەوەکەت ئەکەن گرنگە. مەسەلەی ئەوەی کە باست کرد فلتەر فلتەر ڕێگەیەکی باشە بۆ ڕێگەکردن، بەڵام لە هەنێ مەشەخۆر بە فلتەریش ڕاستەکەی ناڕوات، بەڵام کۆلێرا ئەگەر ئایا ئەڕوات یان نا، کۆلێراش لە زمنی ئەم بەکتریانەیە کەوا ئەگەر خوا ئاوەکەت پیس بێ فلتەر بە تەنیا دادت نادا، ڕاستەکەی کوڵان یەکێکە لە ڕێگە چارەسەرەکان بۆ ئەوەی بەکتریای کۆلێرا بڵاو نەبێتەوە. دەستەکان خۆش بێت کاک هیوا با بزانین ئەو سزایانە چیە کە بۆ نمونە لیژنەکانی قایم قامیەت دایان ناوە بۆ کەسانی کە بۆ نمونە ڕەچاوی ئەو بابەتە تەندروستیانە ناکەن لە ئێستادا کەم نەخۆشە بڵاوە. بەڵێ. ئێمە خۆشتان ئاگادارن لە کۆتایی مانگی سێ دەستمان کرد بە حملەیە کە بۆ تەنکی سەربان. بەڵێ ینی بەڕاستی ئێمە چاوەڕێمان کرد ڕەنجەکە زۆر زۆر دابەزێت ینی بەڕاستی تووشی شۆک بین کە ئەو حاڵتانەی کە ڕۆژانە 100 کەس داخلی نەخۆشخانەکان بن لەبەرەوە ئێمە هەر بیدایەت هەر لە یەک لە کۆتایی مانگی سێوە کە چوینە ئەوەی کە پلەی گەرما بەرەو بەرزبوونەوە بڕات ئێمە دەستمان کردەوە بە ڕێنمایەکان و زۆرترین ئیشمان لەسەر تەنکی سەربان کرد کە ئەو شوێنانەی کە پێویستە تەنکی سەربانەکانیان بگۆڕن شوێنە گشتیەکان شوێنە گشتیەکان چێشخان و رێستۆرانت ئەوانەی کە خۆراک پێشکەشی هاوڵاتیان ئەکەن یان ئەوانەی کە تەنکیەکانیان شیاوە بۆ بەکارهێنانەوە پاکی کەنەوە هەموو شەش مانگ جارێ ترەوە برەوە چینەوە کە دووبارە دەست پێ بکەینەوە حملەیەکی ترکەین بۆ دووبارە پاکردنەوە تەنکی سەربانەکە. بۆ هاوڵاتی خۆشی گرنگە ڕەنگە ئێوە تەنها شوێنە گشتیەکان بتوانن بەڵێ بەڵێ ئەوە تەبەنەوە ئێمە ناتوانین بگەینە هەموو ماڵێک بەڵام ناتوانین بگەینە ئەو شوێنانەی کە مۆڵەتی ئێمەیان هەیە و ئەو شوێنانەشی کە تەبعەن بیدایەت کە ئاگاداریمان ها بە هەموو شوێنکارانەی کە کە خۆراک پێشکەشەکەم تەنکی سەربانیان هەیە پێویستە تەنکیەکانیان پاکەنەوە ئەوانەشی کە ژەنگی کرد و خراپ بووە بیگۆڕێت ئێتە دوای ئەو ئەو ئاگاداری کە هەیامان بە شوێنکارەکان دەستمان کرد بە هەڵمەتێکی بەرفراوان بۆ گەڕەکانی شاری سلێمانی هەر شوێنێک بە دوای ئەو ئاگاداری ئێمە نەچووبوون سزای یاساییمانان و خاتون وتی سزای یاساییمانە هەندێک شوێن هەبوو کە خاڵی تری هەبوو داخرا، هەندێک شوێن هەبوو تەنکی سەربانەکەی بۆ هەر لەویایە بەتاڵمان کردەوە و تەنکی سەربانەکەیمان بۆ تەلەف کرد و بۆی تەنکی سەربانی تازە بێنێت و وەک غرامە و پێبژاردنێکی بۆ کرا و ئەوانەی کە پێشتر سزای یاساییان دراوە و ئەم شەش مانگی وا نزیکە بینەوە لەوەی کە دووبارە حملەیەکی تر بکەینەوە ئەگەر ئەم هاوڵاتیە هەر سەرپێچەکەی دووبارە کردبوو تەنکی سەربانەکەی پاک نەکردبووە ئەوە سزای دەبڵە درێت یعنی دووقات دەکرێت و ئەوانەشی کە مەرجەکانی تری تەندروستی جێبەجێ ناکەن ئێمە باسی زیاتر لەم کاتانە کە ئەم نەخۆشی بڵاو بێتەوە زیاد باسی ئاوەکەین بەڵام مەرجی تەندروستی زۆر زۆرە یعنی خاڵ یەکەم تەنکی سەربانەوە کە هەموو شتێکی پێ پاکێتەوە بەڵام ئەوانەی خوارەوە کە هەر لە مەتبەخە و هەر لە هەڵگرتنی خۆراکەکە و لە ئامادەکردنی خۆراکە و لەو کەسێک کە خۆراکە پێشکەشەکە ئەمە هەمووی مەرجی تەندروستی خۆی هەیە و ڕەچاوی هەموو بە شێوازێکی زانستی ڕەچاوی هەموو خاڵانە ناکەین کە ڕێنمایە تەندروستیەکان و تایبەتمەندی عێراقی و ڕێکخراوە جیهانیەکان بۆیان داناوین و گرنگترین شت کە ئێستا ئێمە کە زۆر زۆر ڕەچاویەکەین کە کارتی تەندروستی کە زۆر زۆر زەرورە کە بەداخەوە کە کۆمەڵە حاڵتمان هەبوو ڤایرۆسە بۆ نردمان تۆ بۆ وڵاتی سەرچاو و یاسایی شوێنەکەمانەوە کە بەوێ کارت کارمەندەکە ئیشی کردووە چونکە زۆربەی کارمەندەکان لە ڕیستۆرانتەکانە هاوڵاتی دەرەوەی هەرێمن یان هاوڵاتی سووریان یا ئێران یا وڵاتانی دەرەوەن یان لێرە کارەکەن پێویستە کارتی هەم نەخۆشە گوازراوەکانیان هەبێ و ئەم ستوڵەکەشیان هەبێت لەبەرەوە زۆر جار ئەم کارتە بوونی زۆر زۆر زەرورە ینی نەخۆشی نەخۆشیێک بە هۆی خوێنەوە بدرێ بە مەسەلەن یەکێک لەو کارمەندەی کە خۆراک تەقدیمی هاوڵاتێکەکە و پەنجەی ببڕیدا بەر خۆراکە بکەوێت و ئەوانە لەوانەیە کارەساتێکی گەورە دروست کات و چارەسەرەکەشی زۆر زۆر قورسە بێت. زۆر باشە کاک هیوا لە کۆتاییدا گرنگترین ڕێنمایی چیە بۆ خەڵکی لە کڕینی سەوزە لە کڕینی میوە لە کڕینی ئەو شتانەی کە هەیە ئەمە ڕێستۆرانت و شوێنەکان کە باست کرد کە گرنگە خەڵکی ئاگاداریان یا بە تایبەتی تر لە ڕێستۆرانت تا سەوزە یاخود کاو یان شتێکی بینی بە ئەم مدەتی تام نەخۆشی بڵاوە نەیخوات یانی بەڕاستی. خۆتان ئەزانن ئەم نەخۆشیەکە بڵاو بێتەوە تەمەنی کوردە چەند ڕۆژێک تێناپەڕ ناگاتە مانگێک قەت ئەگەر ئەم چەند ڕۆژە سەوزە بەکار نەهێنرێت ئەوە زۆر زۆر باشە ئەگەر بەکاری هێنرا بە ناچاری وەکو وتمان خوێ و سرکە بەکار بهێن مدەیەک لەناو ئەوە بمێنێتەوە سرکەکە یەک بە دوو بێ زۆر زۆر باشە یەک سرکە دوو ئاو و مەرجە ئاوەکە پاک بێت و لە پاشاندا بە ئاوی پاک بشۆرێتەوە ئەوە زیانە تەندروستیەکان زۆر زۆر کەمەکاتەوە و هاوڵاتیان میوەش هەما هەمان شێوە بەڵام ئەوەی کە کاکتۆر وتی خۆراک پێویستە ئەو گۆشت و ئەو گۆشتی مەسەرەن سوور و سپی ئەوانە هەموان پێویستە بکوڵێنێت سەر و پلەی گەرمی بڵێن UST هەیە مەسەر ultra high treatment دەگاتە 130 پلەی سەدی ئەوە زۆر زۆر باشە کە بۆی بەکتریاکان بە شێوازێکی تەواوەتی چونکە ئەوە پێی وترێ معامەلەی حەراری کە وتم معامەلەی حەراری نە بەستەرەیە نە تەعقیمە ultra high treatment ە یعنی بێنە بەرچاو 131 پلەی سەدی 132 پلەی سەدی سەرچاوەکان ئەگۆڕن ئەو تا ئەو پلەی گەرمیە بێ خۆراکە بڕوات ئەمجا هەموو بەکتریا سوودبەخشەکان زیان بەخشەکان لەوێ بە هیچ شێوازێک لە خۆراکان نامێنێتەوە بە سپۆرەکانیشیانەوە. کاک تۆر کۆتا ڕێنمایی بەڕێزیشتان ئەگەر شتێکتان مابێ ڕێنماییتان بۆ هاوڵاتیان. لەم کاتە زیاتر ئەبێ هاوڵاتی وریاتر بێت. لەو خواردنانەی کە بەکارێنێت، هەوڵ بە کوڵاوی ماڵەوە بەکاربێنێت، هەوڵ بە خواردنەکانی یەک ژەم بێت و ژەم نەبێت، هەوڵ بە خواردنەکانی دەرەوەی لەسەر عارەبانەکان و ئەوانەی کە خواردن ئەگێڕن نەبێ لەبەرئەوەی بە ئاسانی تەسەمومەکە. ئەو کەسانەی کە تووشی حاڵەتەکە بن ئەبێ خۆیان بەدوور بگرن لە سەرپەرشتکردنی خواردن و خواردنەوە لەبەرئەوەی حاڵەتی گواستنەوەی زیاترە بۆ دەوروبەری وەک لە پەتای سکچوونەکانی تر خواردنی ئاو و ئاو ئاو و ئەوانەی کە لە دەرەوەی شارن بەکار نەهێنرێن بەناوی ئەوەی کە ئاوێکی پاکە یان ئاوی کانیە نازانم چی لەبەرئەوەی ئەوانە زۆربەی کات بەبێ ڕێنمایی بەکاریەن و ئەبنە سەرچاوێکی باشی گواستنەوەی نەخۆشەکە ئەمانە دیاترین حاڵەتن ئەو کەسانی کە تووشی حاڵەتەکە ئەبن چاوەڕێ نەکەن گرفتەکانی تیا ڕووبدات ئەم نەخۆشە لە خەستەخانەکە چارەسەر بکرێت ئەگەری چابوونەوەی لە 99% بەڵام ئەگەر بێت و ئیهمال بکرێت بەداخەوە ماکەکانی زۆرن. سپاس بۆ بەڕێز دکتۆر سوار عەلی پسپۆری نەخۆشیەکانی دڵ و هەناوی و بەڕێز کاک هیوا ساڵح نوێنەری تەندروستی لە لیژنەی باڵای قایمقامیەتی سلێمانی یەخوا بەخێر بێن. سپاس بۆ دەرفەت.